ئێمە بۆ هەر حالەتێکی وا کۆبوونەوە ئەکەین و بەرنامەی خۆمان داڕێژین بە شێوەیەکی زۆر ڕێک و پێک و تەندروست. ئەمە بێ بڵێم لێرە کە هەمانگێکی زۆر بەهێز هەیە لە نێومانە، خۆ بە چاوی خۆشی دەبینی. لە هەر حالەتێکی وا بەرنامەی بۆ دانێین، ئەتوانین لەسەر ئەو بەرنامەیە ئەو شوێنانێک کە زۆر سەختە یان ئەتوانین کە وا تووشی ڕووداوی نەخوازوارە بێ، ئێمە ڕێز ئەو شوێنانە قەتع ئەکەین و هێزەکانی ئاسایشی ناوخۆ بە گشتی لە سەر شوێنەکان دانێن بۆ ئەوەی سیارە نەیەڵین بچێتە ئەو شوێنانە. و کەوا بڕیار و بە پێی زانیارەکان ئەمشەو یان سبەی کە بەفر بارینێکی زۆر ئەبارێ بە هەمان شێوە ئەو بەرنامەیە جێبەجێ ئەکەن ئینشاڵا سەرکەوت چۆن پێشتر سەرکەوتوو بووین لە بەرنامەکە و بە هەمان شێوە ئینشاڵا بەرنامەکەمان سەرکەوتوو ئەبێت. پاش دراسەکردنمان بینیمان شەقامەکە زۆر تەبیعە بەڵام سەر ئەزمووی گۆژە بەڕاستی نەمانتوانی ڕێگاکە بکەنەوە بەڕاستی زۆر سەختە و دامان خستوە ئێستا هەر کاتێک کە بینیمان شوێنەکە زۆر تەبیعیە و یەعنی ئاستەنگی هاتوچۆ دروست نابێ ئەویش ئەکەینەوە. داواکارین تکایان لێ ئەکەین زۆر لە سەرخۆ سەیارەکانیان لێ بخڕین ئەگەر لە حالەتی زۆر زروریە نەبێ نەیەنە دەرەوە. ئێوە چی ئەکەن بۆ ڕێنمایی شۆفێران لە سەر شەقامەکان؟ ئێمە بە عام سایتێکی هاتوچۆمان هەیە زۆر ئەکتیڤە بەڕاستی ڕێنمایەکان لەوێوە دەرەکەین و بە شوێران ئەڵێن کەوا زۆر لەسەرخۆ بن و ئاگایان لێبێ لە سارە لێخوڕین لە کاتی بە تایبەتی ئەگەر زۆر زڕووی نەبێ نەیەنە دەرەوە تکایان لێ ئەکەین.